بێگومان دژایەتیە و ئیرادەیە، بەڵام لایەنێکی تریشی هەیە هاوڕێ گیان، یانی زۆر شت وتراوە هەر لە منبەرەکەی ئێوەوە لە ڕۆژنیوزەوە و لە بە وتار و ئەوانە، یانی زۆر شتی تر تەحلیل کراوە تورکیا بۆچی واکا هەمووی ئەزانین خەریکە دژایەتی چیشەکا، بەڵام ڕاستیەکەی تورکیا لە یەک شت دڵنیایە ئەزانی تورکیا لە یەک شت دڵنیایە ئەویشەوە ئێمە کە لە بەردەم کۆمەڵێ هێزاین و بە جۆرێ لە ناو کۆمەڵێ دەزگایەکی مەعریفی ڕۆشنبیریە خەریکە شوێنێک خەریکە شوێنێک بۆردومانەکە خاکێک بۆردومانەکە کە زۆربەی ئینسانەکان ئیتر کەڕن ئەزانن دەنگی و بمبانە نابیستن ئەگەر دەنگی و بمبانە ببیسرایەت ئێستا دۆخەکە بەم شێوە نەبوو یانی تورکیا توانی هێواش هێواش خەڵکی ئێمە ڕابێنێ بەوەی ئامادە بێ بە ڕەحەتی بێ بە قوربانی بەداخەوە ئەمە مومکنە بەداخەوە ئەمە مومکنە کە ئێمە ئامادە بین هەر ڕۆژ بکوژرێین و کوژرانی ئێمە و ستەم لە ئێمە و داگیرکردنی خاکمان و ڕفاندنی کوڕان و کچانمان ئەوەی لە شەنگال ڕوویدا بەردەوام هەر ئاسایی و ئاسایی و ئاسایی تر ببێتەوە من وازانم تاوان تاوان خەریکە ئاساییە بێتەوە لەم وڵاتە تاوان لای دەسەڵاتداران هەمیشە ئاسایی بووە لای پۆلیسەکانیان ئاسایی بووە بەڵام لە ئاستی کۆمەڵگاشە خەریکە ئاساییە بێتەوە بێگومان بێگومان تەنیا تەنیا ڕێگەی ئەوەیە جارێ ئێمە بتوانین ببیستین یانی بتوانین ببیستین کە دەنگ دێت دەنگی وێرانی دێت دەنگی هاوار دێت دەنگی قریوە دێت لە دواییە تووشی لۆژیکێک بووین لە من دوورە ئەسڵەن گرنگ نییە ئازانی لە من دوورە زۆر پەیوەندی بە منەوە نییە بەڵام ئێمە دیالکتیکەکەی بکتمان بیرە ڕۆژێ هاتنە سەر من و کەس نەمابوو هاوار بکە چون ئەو کاتەی ئەوانیان ئەگر منەموت خۆ من کۆمۆنیست نیم، خۆ من شیوعی نیم، خۆ من سوسیالیست نیم، خۆ من ژن نیم، خۆ من هۆمۆسێکسوێل نیم، خۆ من جوو نیم، هەموو ئەوانەیان برد و من هیچم نەوت کە هاتن منیش ببەن، کەس نەمابوو هاوار بکا. ئەمەیان ئێمە لە ناو ئەم دیالکتیکاین و دەسەڵات خەریکە یاری بە ماکا. نابیسرێ. تاوان ئاسایی بووەتەوە، بە هیچ شێوە تاوانی تر مانای مافناسانە و تەنانەت مانای مەفهومی گوناحیشی نەماوە بە مەفهومی خواییەکەی ئینسان کوشتن ئەوانەی نەماوە و کۆمەڵی میدیایش هەن بەردەوام پاساوی ئەمانیان بۆ دەن ینی بەردەوام پاساوی ئەویان بۆ دەن من کەمە بینم ینی سایتەکەی و ڕەنگە چەند سایتی تری ئەزانم لانی کەم خاوەن هەڵوێستن ئەزانی بێلایەنین ئەوە نابینم بەڵام تۆ جاری تر شتی ترە بینی ینی وەها هەر ئێستە لەوانەیە توزان میدیایەک هەبێ وەها ڕووماڵیەوە بکات زۆر بە خۆشحاڵیەوە بە شاگەشکەوە ینی excite ە بێ هێزانی ئەڵێ خەریک خەریکی چێژی جنسیە بات تەنانەت وا هەواڵەکە گوێزێتەوە ئەمەش هەیە بێگومان ئەوەها نابوو لانی کەمەکەی ئەوەی ئێمە بەدەستمانە من ناڵێم یانی ئێمە بە هاتوو هاواری خۆمان نەتوانین دەرەقەتی فڕۆکەکانی ئەوان بین لانی کەم بەڵام شتێکمان کردوو لە بەرابەریا بەڵام لانیکەم مردن مردنی ئینسانەکانی ئێمە بەبێ هیچ لێپرسینەوەی بەبێ هیچ دادگاییە بەبێ هیچ گوناهێکیان کردبێت ئەم مردنانە ئاسایی نابووەوە کێشەکە ینی کێشەکە ئەوڕێگیان کێشەکە لە دەرەوەی تەنانەتەوە کوشتنانەوە کێشەکە لە دەرەوەی میتۆدەکان و کەرەستەکانی کوشتنەوە ئاساییکردنەوەی کوشتنە ئەم ئاسایی کردنەوەی کوشتنە لۆژیکێکە ئەمانیش پێویستیان پێ ئەم یەکێتی و پارتی پێویستیان پێیەتی پێویستیان بەمەیە بۆوانیش بتوان بە ئاسایی بکوژن ئەمە ینی لەبەرەوە لۆژیکێکی هاوبەشە زۆر خزمەتی ئەمانیشەکە.